هەروەها با باسێکی ئەوەشتان بۆ بکەم، ئێمە باسی نێرگز و هەموو ئەمانەمان کرد، با باسێکی ئەوەشتان بۆ بکەین هەندێک نەریتی نەورۆزیشمان هەیە ئێمە ئەوە هەیە کە بۆ نمونە زۆر کەس جلی کوردی ئەپۆشێت، جلی جوان ئەپۆشێ، با بڵێین ماڵەکان خاتوونەکانی ماڵەوە پاکی ئەکەنەوە، میوانی ئەکرێت لەم ڕۆژەیا 21 ی مانگ بەتایبەت سەیرانمان هەیە، هەر کاتێک کە تۆ باسی پێناسەی نەورۆز ئەبینیت لە یونسکۆ ئەبینی ئا ئەمانەی بۆ باس کراوە هەموو ئەمانە لە کوردانا ڕەنگی داوەتەوە هەروەها هەندێک نەریتی ترمان هەیە بۆ نمونە هێلکە ڕەنگ کردنمان هەیە بە تایبەت لە ڕۆژهەڵات ئەمە هەیە بۆ نمونە ئێمە ئەوەمان هەبووە ئاگر ئەکەینەوە ئەم ئاگری بیستی مانگە هەر زۆر زۆر ئیتر لە لای کوردان بەناوبانگە و هەروەها بازدان بەسەر ئاگرمان هەیە ئەمە یەکێک لە نەریتەکانە خۆی باز زۆر ئەیەن زۆر بەسەر زۆر ئاگرا گرنگە کە ئەو سەرەوە. ئاگراکەینەوە زۆر جار لەگەڵ کردنەوەی ئاگرەکە و لەگەڵ خۆشی دەربڕین ئەو جلانەی کڕیومانە زۆر جار کونی تێ بێ یاخود زۆر جار بۆنی ئاگر ئەگرێ. بۆنی ئاگر ئەگرێ بەڵام کێشەمان نییە لەگەڵ ئەوەیە لەگەڵ ئەوەی کە ئەو ئاگرە بۆتە هێمایەک ئایکۆنێک بۆ بۆ نەورۆز کە لە زۆربەی وڵاتەکان لە لای خۆشمان بە گرنگیەوە وەکو ڕەمزێک وەکو ئایکۆنێک سەیری ئەکەین ئەبێ ئاگر بکەینەوە ئەنجا بتوانین گۆرانی لێ بێن ئەنجا بتوانین هەڵپەڕین بەڵام دیوێکی تریش هەیە سەحەر ئەوەیە کە ئەڵێ بۆ پاکبوونەوەی ڕۆحەکانە ئەویش بەهۆی کە لە نەریتمانایە ئەو ئاگرەی کاکرێت نەک ئاگری گەورە ئەمەیان تۆزێ بێ بە ترسەوە تێی بڕوانی بازدانە بەسەر ئاگری گەورەیە بۆی کە ئەو ڕۆحەت پاک بێتەوە لەو خراپانەی کە تیاتا بووە تیاتا نەمێنێ و بتوانی کەسێکی ئارام بەخش بیت. وایە خۆی ئەمە لە با بڵێین ئەو گەلانەی کە ئاگری نەورۆز ئەکەنەوە باوەڕیان بە نەورۆز هەیە لەوانەی کە ئاگر ئەکەنەوە ئەبینین بۆ نمونە ئەم کردنەوەی ئاگرە بەشێکە لە نەریتەکەیان هەر یەکەش بۆ نمونە ئەڵێ نەورۆز هی منە ئێستا ئێرانیەکان ئەڵێ نەورۆز هی ئێمەیە خۆیان بە خاوەنی ئەزانن لە کاتێکا ئێمە بەشێکی زۆری کەلتورەکانی نەورۆز نەریتەکانی نەورۆز هی کوردان بووە ئەوەی کە تەنانەت ئێستا فارسەکان جێبەجێ ئەکەن و بەداخەوە بە هی خۆیانی پێناسە ئەکەن ئەم ئاگر باز بەسەردانی ئاگرەیە ئەوەی کە بۆ نمونە لە ڕۆژهەڵات لە چوارشەممەیە چوارشەممە سووری هەیە ئەوان ئەو ئاگرە ئەکەنەوە ئێمە کوردانی ئێزدیمان هەیە هەر چوارشەممەی سووریان هەیە هەرچەند ئەوان تۆزێک ئەکەوێتە دواتر با بڵێین ماوەیەکی ترە بەڵام ئەمە نەریتێک بووە لەناو کوردانە و لە دێر زەمان و فارسەکان قسەیەکیان هەیە کاتێک باز ئەیەن بەسەر ئاگرەکەیە ئەڵێن زەردی من لە تۆ سووری من لە تۆ زەردی تۆ لە من واتە ئەو سووری گەشەی تۆ من کاتێک باز ئەیەم بەسەر تۆ با بێ بۆ من جوانییە سووری نیشانەی ژیانە و ئەو زەردییە من ئەها کاتێک ئێمە نەخۆشەکەوین ڕەنگ زەرد دەبین بێ هیوا بین ڕەنگ زەرد دەبین ئەڵێ ئەو ڕەنگ زەردیە من با بگوازرێتەوە بۆ تۆ یاڕەبی ڕەنگ زەردی هەموومان بگوازرێتەوە بۆ ئاگرە و ڕەنگ سووری هەموومان ئیشەڵا ئاگرەکەش بگەڕێتەوە بۆ هەموومان و هەموومان ڕەنگ سوور بین پڕ بین لە ژیان دەم بە پێکەنین بین پێکەنینێکی حەقیقی.